سلطانی به هر من رشاخ محمودم کاری موشن دیزاین دکم گرافیک دیزاین و لینا پروگرام کانی 3D کار دکم بون زیکی بود تا 12 سال کار لینا او مجاله دا دکم ول کمپانی کان و دزگا کانی را گندن دا کار دکم لمو دالو کانال ما که هر بنای خو ما و بنای رشاخ و تی کار کان بلاو دکم و که چون درستم کردینو را ویدیو فیر کاری و هر وا ویدیو سود بخش کا سودی هبت بو کسانی که حزیان لبواره گرافیک دیزاین و موشن دیزاین و پروگرام 3D کان بو یو ای سودی لوین کارنی کا دهان کم لذت ها تو دوک کردومن چه ازی فر کاری کنم بلاود کم ولی کانال کم یو دارم سودی هب به هر حمودان لب ویدیو یکم یجدا دز با که چه از درس کنی کار بلاود کم ولی سال 2014 بیان 2015 بو ایشون سر او کار کرده اش با کانال بودا بو بگو من هر حمودان بینی تو آنها آنی که لکردستان آنی که متابعه تو زد متابعه تلویزیونی کرد ویاد زاره کی جشن که برتریان کرد بیت اپنری دسپیکی ها ولکانی کرداتا بینی و او کارن زیکی حوصا بو شصا بل است کارن تی داکل دو البته کاری کی تاراده یک برای بو مستوای که است هیتم بیسیک بود چون سودم لطفا طولش ای ساده بر بیرته بود بلام استش تی باشتر ده که بلام هر حزم کرد او بلاب کم و کتون درستم کرد و روند کم و کتون کرد و مکاره که و هر وا لسفر تا یعنی دستپک و تاو کو کوتای که تاو کو قناغی اکسپورتا لفیدیو که این ده هاتو ده بگو منش تی زیاستر فرکاری زیاستر بلاو ده کم و به همه شوی لسر گرافیک دیزاین و موشن دیزاین و پروگرام 3D کن هیوه دارم سودی هبید بوتانو با دستپک کن او برنامه کارش مسئله که تنها افتری فیکت بو زور باشم اوان اتون شتی کن پیشتر ایش مسئله که بو کس تالی رودا و دام نابو بو او هم که تک پیویز بو نکا که درستی بکم و ایش اصر بکم بو خم آمدم کرده بو نیکا بیکه هم بچندی شواز و بچندین رنگ که کارکان بو آسان تره که بی موشن گرافیک بدام بی لوب کاتو که بردام کارک لانه زور زبا خیرای بیتر جردستی که زور زبا خیرای لیده آب کن استا زور باشم من تراینینگ یکم مانم اما او ویدیوانی که هایش من سری کردو فلایکان بو و اتا با دی جی آی و با درون ویدیو جیراون رکوردیم بکرا هل لانستا فکر خوامانو و هر هر خوش مثلا پیموشان داون که بچه گوشه که بچه شوازه که ایشی لسر بکریتن او ویدیو زو زو گونزا بو اون کارم لبر اوی که وکو بلی شوازه که سرکلی هیا اگر سیری بکن بمشه ویا وکو بلی ویدیو که صورتا زور باشه من لیره دا شورت کات توش تو هیچ بس نکم لبروی او ویدیو تا بو کسانی که تازه دستم بو کار کردو بو کسانی که تا راده یک سافت ویر کان شارزان و ازان شورت کات کان چون بکارین و چون بکردن من تنها ایدیا و شوازی کار کردن که تام فتلم درستی بکنم یا خود لشتی تر دا بکار بینم تکنیکا چون که شرنی تو تنها بو شتی کی نیوز و حالی بکار بین ری آنلاین نه بو زور شتی تر استفاده لیکرین پیوسته سرمان او ویدیو که جیرا با کوالیتی 4K جیرا 4096 به 2160 او ریزولوشن با کار کردن لسری توزی قرص با ایما ایما ویدیو با 1080 فول HD کاری لسده کن یا خود با ریزولوشنی چی التراوایی بیتن که خوام حزم پیویتی زور در ایشی سر کن بونم نوسی توزی زیادتر برده و خواروشی با ما شوه و ها با چایش خوشتره با یکی چاو ایبینیت یعنی حضیریتی زور باشم استا من پیویسته لسرم که من تنها چوارده ثانیه برده درم هم شیوه یا زور باشا و تایمی یه کم دکیم و تا اکم خوشتن تایمی که دکیم به سیزده سیزده ترکه بیتن با قدر او ویدیو بیتن زور باشم دوباره کمپوزیشن یکی ترکه اینو با همان شواز با همان تایم لاین بلا من ام فریم ریتی اگورم با اوی حزه کم او انمیشنه که دوریست یکم فریم ریتی چی زور زور باشه بی اگر دی قد بدین لده زوربه تلفزونه کنی استا او هر زوربه زوربه سوشال میدیا او زوربه بابتانه دا ویدیوی فول فریمی زور بکرده وقتنا زیادر سی فریم و 25 فریم و آنه بکرده بلا من حزه کم لسر بو نمونه 60 فریم کار کم بالا ایتر و هر وها و کوالیتی کی یو اچ دی 2560 با 1080 اوه اپارد دکین هنرنی
ئایدین ترینینگ سەرکلەکی زۆر جوانی دیلەر چۆ نیمچە سەرکلەکە تەقریبەن لێردا پێویست ئێمە کە شتێک بکابینیش کامێرە تراکرە کە تراکی ئەم وی پۆرتە بکەین واتە بزانین تەنەکان لە چ شوێنەکەین و تراکی ئەم شوێنە ئەو تەنانە بکات بۆمان لێرەدا ئێمە دەچینە سەر تراکر ئەگەر لێرە دیار نەبوو پێویستە لێرە بچینە سەر تراکر بە تراک کامێرای دەکەین لێرەدا پێویستە سەرمان کە بیکەنە تیپیکڵ وهەروەها دیتەیڵت ئەنەلایسیس وهەروەها دەمەوێت پۆینتانێکەوە تراکەکرێ لەسەر ئەو ڤیدیۆیەدا بیبینم بۆ ئەوەی بتوانم ئیشی خۆیم بزانێ سەر بکەم ئێستا تراکی ئەکا بزانین کانسڵێکی لێدێن دووبارە ئەنەلایز یەکەینەوە بەڵێ بەم شێوەیە ئیتر تراکی یەکە بەیەکی ئەو شوێنانەی کردووە ئێستا وەکوکە ئێمە دەمانەوێت ئیشی لەسەر بکەین لە ستار فرەیمەوە بۆ کۆتا فرەیم بەم شێوەیە یەکە بەیەکی پۆینتەکانیشی دیاری کردووە ئەگەر دیقەت بدەین زۆر باشە ئێمە لێرەدا پێویستمان بەوە هەیە کە چەند تراک ڤیوێک دروست بکەین لێرەدا بۆ نمونە ئێمە واتە چەند شوێنێک پۆزیشنێک دابنێن لەناو ئەو ڤیپۆرتێکە واتە تێدا ئیشی دەکەین ئێرە دەکەم زۆر باشە کرێت نەڵ ئەن کامێرایەکەین تێر بەم جۆرە ئیتر کە ئەجۆڵێ لەگەڵی ڤیدیۆیەکە بەم شێوەیە بەم شێوەیە بەو شێوە زۆر چاکم ئێستا ئەمە لێرەدا کامێرامان هەیە و هەمان شێوە نەڵ ئۆبجێکتێکیمان هەیە لێرەدا کە بیست پێویستێکمان پێ ناوێتنەوە بەڵام باونی بکەین ئێمە لێرەدا پێویستە چی بکەین سەرەتا پێویستە کەوا چەند لایتێک دروست بکەین کە لایت پوینت لایت وەکو ئیمیتەر بەکاری ئەهێنی و دەوێت دڵنیا بینەوە کە ئەو ناوە بم شێوازە نووسیمانە لەبەرەوەی کە کاتێک ئێمە پڵەگینی ترافکۆت پارتیکولەری پێ ئەدەین ئەو تەنها ئەو لایتانە ئەناسێتەوە کە پوینتە و هەروەها بەناوی ئیمیتەریشە بەم جۆرە ئیتر ئەمە ئەتوانین بهێنین بۆ لێرە چەند تراک پوینتێک دروست دەکەمن بۆ ئەوەی ئەم لایتی کەوا لێرە دروستمان کردووە لەو دەست پێ بکات و هەروەها کاتێککە کۆتایی دێتن لە چوێن درێک دەگرن من پێویستەکە چەندانەی دروست بکەم بۆ بەرچاوڕوونی خۆم کە و کاتێکە کار دەکەم کە هیچ کە ئیشم پێ نابێت لەداشتا لێرە نەڵێکم دەوێت و هەروەها لێرەش نەڵێکی ترم دەوێت و هەروەها لێرەش نەڵێکی ترم دەوێت و هەروەها بێتەوە لێرەش نەڵێکی ترم دەوێت و هەروەها لێرەش نەڵی ترم دێ و پێویستەکە لێرەش نەڵێکی ترم هەبێ بە هەمان شێوە لێرانەش پێویستەکە کە نەڵێکی ترم هەبێ کە بەرەوەی لاینەکان لێرەشەوە دێن زۆر باشە ئێستا ئێمە چین ئەم لایتە لەگەڵ ئەم پۆینتەدا پۆزیشنەکەین ئەم پۆزیشنە کۆپیەکەین ئێدین بۆ پۆزیشنی ئێرە بۆ ئەوەی ئەمە هێتە ئێرانە کلیک داگرین من حەز دەکەم ئەو لایتە بێتە ئێرانە دوای ئەوها بڕواتەوە لەبەرەوە ئەوە تراکی یەکەم بوو تراکی دووەم ئەلەوێندەرە بە هەمان شێوە پۆزیشنی ئێرە وەردەگرم لێرەدا لایتەکەمان بۆ شێوازە دەڕوا دواتر ئەمەوێتن ئەو لایتەم بچێ بۆ شوێنێکی تر ئەو لاینە بۆ ئێرە کە ئێرەیە دەمەوێت بڕواتن بەم شێوازە لێرەدا بڕوا و لایتە دواتر بێت ئەو لایە کۆپی دەکەین نوکی فرێمە و لێرە ئەوەی کۆپی دەکەم بەڵامانشە لێرە پێستی یەکەم دەڕوا لایتەکە لەنگەڵی زۆر باشە هەتا ئێستا بۆ شێوازەیەکە خۆمان دەوانێت کاتێک دەگاتە ئەو سەر ئەمەوێت لێرەدا ئەوە تراکێکی شمهی ئەیرە بێ زۆر باشە لە کتراکی کۆتاییم ئەمەوێت و دەمێت ئەمانە بیبێ کە پێویست ناکاتن ئەو لاینانە ئەو کی فرەیمانی کەوا دروستی دەکەین بۆ لایتەکە زۆر دوور درێژ بن چونکە ئێمە
حركي لاين كان لناو تراف كود بارتيكل لين دري دسكاري خيراي وسرعته اشتانا يكين او تنها كلاين كدس بيكات بو او ايش ما بيبي الير دا في يستا كايما ام 3 دي بوك جينو كيف جان مانو اونلاين ها بو شاز دروا ام بي يستا كا اونلاين انا كواي كبيكين راز بكينو و بو شو يك جوانين هبي متا كاتيك موشن دبن زولانه به بشو از کی زور جوان بصوره نوات شي کی ول دو ول دو اتریش تو نم کار بکیم علی لا لاین بیس سوری لیر دایم لاین کان دوباره اومی تراب پار پارتیکل دینین بمشي ويوم كا particle من هنا قال يريد particle يشي خويا كا يشي شي شي والله بيويستا كوا ام او ايميترا بكينا او particle ايميتا كي بكينا او لايتا دير دائما بيويستا لسمان كوا بسين سر ايرا light s كاتي كما light s من داكر بمشي ويا ابينين هيتش تقليري ديال ديا سيكن هيتش تقليري نابين لبرتي لبس هم کردی که میشد visibility آوا word trans auto visibility visibility که دوید از کاری بکن لبر وی tracking after effect زو precise نیه و حتی نتوانی زور به دقیقی شتکان بگیریم ولی امیدی پیش سر سر من که هست دکیم ویپورت که من زور زور سکیالا که گوریم اما دکیم وسط و هر وها به تو اما شن اوبس او انا همو يدير بكينا صفر بو او كاتي كموشن بن شازي كي تنها وهروها اما بيتو شان كينا با شش و شش تركوات لايف سكند بمينا تو ليرة دا او فيزيبيليتيا داری دخا که مثلا بونه من دل مودا دوری نیوان او او بونه من الله استا او پوینتی کلیری ها زور دور له کامرا کمان ام پوینتی ارن زیکتره که اون دا پارتیکل درخه ها او نزیکی او پوینت لا کامرا وات لا ویو که ام ای بین که سیکن ها لاین کمان لگل لگال لایت کار رو پارتیکل کام با تاثیر دوای او پوینت ها که اون که خواند رسمان کرد زور باشه میتونیش که بگم کاملا ثیرت و اوی کوالیتی کی هم تولد داشت را هبی و همان شیوا من او زیاد دکم و اوی لاینش تمام پی بدن دبیم من دبی به هر تندی پارتیکل او الله 420 پارتیکل لاتیکی که درست دکات و هر وها اوز بو ماوی شش ترکه اما امینتو اگر اما او کم کنوا اها وکو بلی کنترولی تایمی اما کن است اگر اما بیکن با یک اما کاروا اما تنها بیسکه اما دیزاینی که زور زور جوانی بو اکی بو آنلاین انا ایتر هر یکی بشی آزی کرده ولی ام دی قد دین لیر زور شکانه که من حزم بو زور شکانه نیا بیسته که لسر من که علی رده اما بونمونه تازه و تو این بکن اگزاک سلو که زور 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 سمودیه که تا الان اگزاک تنک سمودیه که بکاره اینم لیره دا اما اکم با چون باشم اما بیسه به و اتا من اولاینه که ایسا درستم کردوا اکم با بیسی اولاینه که واحیتم لابر با پیوست اکم من چند برگیگ لیره دا درست کم و اتا چند دانیگ لدوه یک بند نک دانه یک بیت دریج بیم. لیره دا اما چین سر سایز اوورلی پیوز نه که دو لایت سی لایت درست کیو. لاتا دوای داره که وقت دو لایت سی لایت ها بالام ل واقع داشت یکی تره اما که دویشی اصلا که کنترلی پارتیکل کنن که ل دوای یک بین. یعنی آهم پارتیکل آنم. لیره هم چک بیه تو دوای دوباره لیره دانش زرق گوره هبی زور راق بی. دوای لیره دوباره ورد ورد چک بیه تو دوای تنه یکی ورد. اما لب و هلا ایشکه معنی که کل دوای یک بون پیوز نکه او همو
لایته درسکینەوە کە هەرێکی پێویستی بە ژمارەیەکی ئێکجار زۆر پارتیکل هەیە و حسابیش یەکانە سەر بۆیە ئێمە ئەچینە سەر سایز لە سایزدا ئەلێرانەدا دیقەتدەن ئەو ماپەمان هەیە پێویستە کە ئێمە ئەو ماپە دەستکاری بکەین ئەو ماپە چۆن دەستکاری دەکەین ئەلێرە باوە ئەو هابێ بەم شێوەیە گەردی قەدەن هەر هەمووی ئەوەی ئاخرمان تۆزێک گەورە دەرچوو کە پۆینتی زیاترمان بۆی دانابوو لەبەرەوە تۆزێک زۆر باشە بەم شێوەیە کە لاینەکەمان دێن دەڕۆن وا یەکە بێکە لە دوای یەک دێن و جەسم گدی قەت دەین ئێمە شێوازێکی زۆر زۆر خێرا هەیە گەتەنها سەیری ئەمە بکەین زۆر زۆر خێرایە فێز ناکەین ئەمە دەستکاری یەکە بێکی لایتەکە بکەین مۆشتنی لایتەکە تەواو هیچ کێشەیەکی نیە لێر دەمەوە دەچینە سەر ئێرە دەچین ئێمە ئەڵێن ئەو پارتیکڵە بۆ ماوەی دوو چرکە بمێنێتەوە بەم شێوەیە یەم بۆ ماوەی سێ چرکە هێشتا تۆ دێ باشترە ئەمە کەڵەر لایتەکە گۆڕین و بە هەمان شێوە ئەکینە مۆدی ئات لەو کاتێکی یەکەینە ئات کەڵەرەکەمان زۆر زۆر وەکو شێوازێکی لاینێکی چۆن بڵێم وەکو ئاگرێ خۆی دەرەخە وەکو شتێک بێکە ڕەنگێکی زۆر زۆری هەبێتن وەکو بڵێ شتێکی زۆری هەبێتن ئێمە جارێ بیلۆ ناکەینەکەوە ئەوە چۆتە سەر ڤیدیۆیەکە یاقوڵ لێرە چۆن دێتە دەرەوە ئەو قۆناغا بۆ قۆناغی دواتر هەڵەگرین لێرەدا ئێمە پێویستە لەسەرمان کە شتێکی تر بکەین کە ئەویش هەر خودی ئەم لاینە حەزەکەم ئەو لاینە وەکو بڵێ شێوازێکی گڵۆوی هەبێ واتە شێوازێک بێتەوە بڵێ ڕووناکیەک بێت بەڵام ئەوها زۆر شارپ و دیار نەبێت تۆزە ئینڤیزیبڵ بێ وەکو تەمێک و هەبێ وەکو هەورێک وابێتن لێدا من بڵەر هەروەها گۆشەم بڵەر گۆشەم بڵەر هێنین ڕپیت ئێجس بەم شێوەیە ڤیدیۆ بڵەر ئەدەین بەو سینەیکە هەمانە زۆر باشە و دووبارە ئەمەی کەلاینی دروستمان کردووە ئیتر ئەمە بەیسەکە بێ و ئیتر ئێمە کار لەسەر ئەمەی دواترەکەین کە بڵەرەکە لێ لابین بەڵێ بەم شێوەیە ئێستا ئێمە هەم لاینەکەمان هەیە و هەمیش گلۆیەک لە دەوروبەری و ئێمە حەزەکەین گلۆیەکی تریش لەو پارتیکڵە خودی خۆی هەبێت لێرەدا خودی پارتیکڵەکە دەستکاری دەکەین دەچین سەر پارتیکڵ ماستەر گلۆسفیر زۆر باشە لێرەدا سایزی بۆ پچکۆلاکەمەوە تۆزێک و هەروەها ژمارەی پارتیکڵەکان زیاد دەکەم بۆ لەبەرەوەی حەزەکەم وەکو خەتێک دەرکەوێت نەک وەکو ژمارەی پارتیکڵەکان دیار بنەوانە ئەیکەمە بە 25 زۆر باشە لێرەدا من حەزەکەم ئەڵیان وەکو تۆپێک نەبێت ئەتی وەکو ئەمە نەبێتم بڕوا وەکو ئەوەی کە بەیسەکەی دروستمان کردووە ئەچم لە سایزەکە ئەو بۆلێ گەلی قەت دەین ئەوە پارتیکڵە کەتێن لە سەرەتاوە بۆ وەرە کاتێکە دگمەکان دادەگرت لە کیبۆردەکەمدا بە تەواتی ئەوانەی دروست نەکردووە دانەوەدا نووسێنەکەمەوە لێرە بێ پێویستەکە ئەو شێوە زۆر باشە من هێشتا ئەمە سی بچووکترەکەمەوە لەبەرەوەی دەمەوێتن لەو دەوروبەری ئەو لاینێکەوە دروستی یەکەین چەند لاینێکی تر بچووک هەبێ بۆی پێویست ناکەم دانە بەدان لاینەکان دروست کەین لێرەدا ئێمە شتێکی ترمان هەیە کە لە جیاتی ئەوەی کە گلۆسفێرەکە وەربین
استریگلێتی وەردەگرین کە خودی خۆی شیازێکی وەکو بڵێ لاینی تێکەڵی هەیە کە وەکو هەروە چەند بەم شێوەیە زۆر جوان دەبێت ئەمەیان دێنینەوە ڕاست بەس تەنها لاینی یەکەم لە پۆینتێک بۆ دەست پێکا لاینەکانی ترمان بێتن شیازێکی وەک بڵێ ئیزی ئاوتی هەبێت واتە لێرەدا هەر باری بێ کە دەست پێکاوە لە کۆتاییەکیشدا هەر باری بێ سایزیان زۆر زۆر گەوری بچووکی گەینەوە ئەبێ ئێمە دیقەتەوە بدەین کە خودی ئەم دیزاینە کاتێکی زۆری دێبەوەی بە تەواتی ماستری بکەی واتە تەواتی ئەوشتە دەرچێکە خۆت دەوێت ئێمە دووبارە بەیسێکی تر دروستەکەینە ئەمجارەمان ناوەنین پارتیکڵس کە تەنها ئەمانە بە وردە پارتیکڵ تاویان دەکەین لێرەدا ئێمە پێویستەکە کە ژمارە پارتیکڵانە کەم بکەینەوە زۆر باشە و هەمان شێوە کەلەری دەگۆڕین کەلەرەکە یەکەم کەلەرێکی زۆر سپی کە زۆر شارپ و دیار بێتەوە کاتی کە ئەزوڵێن دیقەت هەموویان لەسەر یەک پۆزیشنە ئەتوانیت دەستکە خودی دەستکاری پۆزیشنی ئەم لاینە بکەیت ئەو لایتە بکەیت کە دروستمان کردو یەکەم جار بەڵام بۆ ئەو شتەکە لە خۆمان قورس نەکەین یا خود تراکینگی شتەکەی تێک نەدەین لەناو خودی تراب کۆت لە ترانسفۆرم ئەتوانیت دەستکاری وا دەستکاری زد ڕۆتیشن یەکەین خودی خۆی نابێت زد ڕۆتیشن ئەبێ ئێکس بێ بەڵێ دەستکاری ئێکسی دەکەین و نەماکەی بە سفێر ئەگەر دیقەت بدەین سفێرە هەمان یەکە بێ هەموویان وەکو بڵێ سفێرێکی تاوانی واتە بازنەیەکی تاوانی نیە لەبەر ئەوەی پارتیکڵ فێدەری هەیە واتە هەر پارتیکڵەکان خودی خۆیان دەوریشیان دروست کردو لە دەوری ویدا ئێمەوە کەم ئەکەینەوە بە هەمان شێوە سایزەکەتی بچکۆلەتر ئەکەینە لەوەی کە هەیە و هەروەها بێتەوانێ ئیتر دەستکاری ڕۆتیشنمان دەکرد خود یەکەم جار کە دەستکاریم کرد تەواو بەڵام چی و ئیشنە سەر ڕۆتیشنەکەی کردبوو زۆر باشە ئێستا ئەو دەکەین بە سی پێنج دیقەت بدەین ئەو پارتیکڵانە کە لەگەڵ لاینەکە ئاڕۆن بە هەمان شێوە ئەمە دەمانەوێت لەناو خودی ئەو پارتیکڵانە شێوازێکی وەکو بڵێ یاریکردن گەمەکردن هەبێت ئێمە چیەکەین پێویست ناکە ئەمەیان خودی لەگەر هەر لاینێک کە دێتن بە هەمان ماپ و بە هەمان جوڵەوە بێ سپرسیت سموت زۆر باش ڕاندۆمایز یەکەین و هەروە ڕاندۆمایزەکەش سمو دەکەینەوە و ئەمەش دەکەین بە یەک دەقە یەک چرکە بگۆرن کە دێن وەکو بڵێ وەکو یاریەکەن یەک دیقەت بدەین ئێمە وەکو بڵێ یاریکردنی لەناو خودی پارتیکڵەکاندا هەیە کە شتێکی جوانە بەڵام واز زۆر زۆر سریعیش نا کۆندە سریعە و حەز پێ ناکەی ئێمە زیاتر یەکەین کە نێوە پێنج و سایزەکان تۆزەی گەورەتر دەکەینەوە و من ئەوم لەسەر سایز تاقی کردەوە نامەوێت لەسەر سایز تاقی کەمەوە ئەمە بیکەمە و ئەوە بکەین بە لەسەر ئۆپەستیەکە تاقی دەکەینەوە ئۆپەستیەکە بەم شێوەیە ویو زۆر باشە وارەوە ئۆپەستی ڕاندۆمیشی دەکەین بۆ بێگومان ئەلێرەشدا من ئەوش ڕاندۆمەکەم کە دێن خودی خواندێ وەکو بڵێ پێبوونی وەکو ژانی چیان هەیە لە شازێکی جوان بە ئیشەکەمان دەن وارەوە سایزەکەش تۆزێک ڕاندۆمایز یەکەم زۆر نا ئەوە دەکەین بە سی
بمشي ويا لايني كمان دروس كرت تقريبا استا خدي وش تاني كايش مسري كرتو داري هنا بلان بيوستا كامل زياتر ديتيل زياتر او بارتكان زياتر اشي لسا بكين و و بيوستا كا حزاك من لايني كابل اكو تايتا اكو اخيري لاین که بیسیج بیه و هر وقت گوشی نشینه بیه نه زم کیبورد کم دوم که به پیسانی شکم زور باشم اما اکی نو به پارتیکل لوره را ام پیش نکم ویوی هبیت نواته دست به کاکو تایوی دست به کاکو تایوی همه یکم به یک ویو و او به کشم باش سرتا کچک بیه و دوره بیرتن و لکو در کشتا اوکی و پی کاتی که تو ایم هر کاتی که پارتیکل بچوک که اینو ها پیویست که پارتیکل سکنده کنی زیادتر کنی لبرو ای هر که بچوکی که ایتو ها خود او پارتیکلانه وکو بلی بوشایی دنیانی هنه درسته بیتن که بوشایی درسته بو نقطه نقطه درکه وان وکو لاین درنا که بیتن زور باشم من حزه کم رنگی وی توزه میو زرد باو بی بیکین با بیستو پینج زور باشم اتوان بیکین با سپی و سپی با بلی میشه از یکی ستروکی چی زور سپی زور دام آزوانم خب اما شیوه اما بیکین با گلو و هر وحش تا ساعته که چوه این بیکنی بده زور باشه احساس تکم اوش در چوه که خوم دمیست ولی تاوا است او لاینه که لسر و کشاما لخواروش کشین او پارتیکلانه لاینه پارتیکل کم و ما بلام لخواروی پیسته که که پوزیشنه که پیسوانه کنا و هر وحش کلره که گوره و هر وحش سایزه کشی دستگاری کنی بیکنی به پنجا زور باشه پروژه که من دو سیف که اینم اولی بیدنه که بردم ترینینگ یک ترینینگ استا اوان زور باشه بیدی قد در نیره دارم شو زورا قدرسمنت تکم بکارن لپشتی هم پارتیکل کرن در اویش بریتیه لبلاری کردو بو اوی اپارتیکل جوانتر درکوی لوی که هیم باشه استا اما به همه شد لاین بیس تکه برای گرینو ادجستمنت یک بدانیم ایکینه به الفا و تا او ادجستمنت ها اوید به او لاین بیس ها اوید تا پا میتی اوی الفا میتی او ادجستمنت ها بمشی و تر اتوانین بلاگی نکانی بلار بکار بینین با بلاری خود پید زوانه لانه نکه سر حزیل شتی بوکه به واتا بوکه هبید بلام امیلی اردام شتا بکار نینین تنها بلار یکی آسایه گوشان بلار بیتن و لیره در لیولی گوشانه که زیاد دکه بود برم لیر در پیویست اما ریجه ای اویان کمتر که اینا بیکیم بیست پینج زور باشا ایمیتر و همه شیوا پارتیکل گورتر بکنین سایزه که در سایز یاسایی گورتر بی استا هر طبقه که هبی لجیر او لایلیک آیم کشا مانا پوکو بلی بلری اکا و اتا مغوشی دکا بو اوی فوکس زیادتر لسر ام بشه بید که خومن اش لسر دکن که لاین اکانا زیادتر بارستر و ابرستر بین بنشی بید سامن لاین اکی ترکشم الیره بو ایره بی هر خودی ام لاین اهنی
او ایمیتر اهنی او زور باشه بلام لبری اوی که او پوینتا لیرو دست بیوکه او پوینتا میو لیرو دست بیوکه دسته ایر که امزاین کامی ام پوینتا هم لپوزیشنی اون درو دست بیوکه پوزیشن زور باشه مشیره استه آها لیره ده سیر کن لیره را دست پیدا کرد لبرسی لبروی لیره ده پارتیکل کن من ویزیبیلیتیان زور نیه اما تا سیر کن الیران ده آها تا ویزیبیلیتی بیسه که من زیاد کرد و همان شیوه اما دبی ویزیبیلیتی او کاری تری زیاد کن ویزیبیلیتی همشان و تا مودای بینینی ام پارتیکلن لین کامیرا او زیادی کن اینجا اما لیر را دست پیدا کرد من دمیل پشتی ایر را دست پیدا کرد بایا ام کی فریم ها هم نگه جوله یعنی رابگر را دو ها زور باشا او ها دست کاری لائن اکم توضیح که کن توضیح خوار و خیلی سی خیلی وضع اکا زوره آنلاین انا بمشي ويا طابون استا شازي جواني او دكيو تو سركات زياتر كات ترخان كردن بوي تو دبي كات چي زور ترخام كي بو او ديزاين آنلاين انا كي بشي از چي جوان كه خودت ته و هر وقت امروز توزیع اما تاخیر تربیت لیتر معنی که باشه اشته کیتر اگر دیقت بدین ایم ولی ناو ایشه دا و هر وقت لیر دا اوکاتا من کالری فول بکارن آن ولی من بوخم حذکم کالری اما شت باگران دکه بگرم ولی من زهره کالا سر و نکم اول کوتاه کی دکالا سر و نکم استاد کاری لسر کرد سات لاین کنم زور باشا هستكم استا الله يتر اما توان ما نكتريش عليه بروس كينا وهر وها بيتا بهمان شوا داني كيت اللجيرة وهر بهمان او امين تريكا ايش ما نسالي كلتوا بو اوي تايم اكي لقل او شرش تركي كا درستي اكي بتاواتي لقالي بو بنزيو تويت كيشيش لقال انا بيت بردي قد دين علي راو ديزاينا زور بلم نیا دیرانا اوکلی تسگونه وی که اوش دگره تو بو سی اگره تو بو شازی تراکر نکی تراکی کتایی که گلگ گلگ دوره او تراکی کتایی زور زور دورتر لوی که بسا الیره تنها نتوانی بشی بینیم واتا وقوع لی اینویزیبل بیاریم زور زور دور کوتاه تو لکامیرا و ایمیلی رو دباست دکه تا
تەنها ئەو لاینانەیە ئەو تەکنیکی چۆن دەکرێت و ستایلەکە چۆن دروست دەکرێت. ئێستا بزانم ستایلەکەمان تا ڕادەیەش باشە ناوەتەوە خۆی، بەڵام پێویستی بە دیتێڵی زیاتری و وردەکاری زیاتر هەیە، ئەمەش پێویستی بە کاتی زیاتر هەیە بۆ ئیش لەسەر بکەیت. وابزانم ئەوەندەی کە پێویست بوو بیزانن ئێستا ئەیزانن، بەڵام بۆ فاینەڵی ئیشەکەی خۆمان ئێمە هەندێک گۆڕانکاری تری شەکەین. هەرو خودی ئۆلاینەکە هێمانە ئەچین. زۆر باشە. خۆشە. و هەروەها ترانسفۆرمەیشنەکە زیاد دەکەین. هەوها و هەروەها بێتەوە حەزەکەم دانێ چەند دەکەین وەکو بڵێ باریک بێت دانانەکەین بە بیست نا زۆر کەمە پەنجا و هەروەها دانەیەکی تر لە ژێریەوەکەین هەیکەین بە سەد بەڵام کەلەرەکانیان نەگۆڕێن ئەوەی کەلەرەکەی کەین بە ڕەنگێکی سوورباو بۆ ئەوەی ئەو زەردی کە لەسەری هەیە جوانتر دەکەوێتکە یانێکی مەکەمەی ڕۆزی وە پلی ڕەنگێکی ڕۆز بێتن. پێویستە کاونتۆز زیاتر بکەین. ئەکرێنەوە بچینەوە بکەین سکرین داوانەیە ڕێزەڵتێکی ترمان پێ بدا کە بۆ چاو خۆشترە کەلەرەکان زۆر نوستاون ئەو دانی سەرەوەکەین بە ئاد تێکەڵبوونی ئاد بوشێوەیە خۆشترە بۆ چاو ئەمەیان تۆزێک بلەر بێ. هەر بۆ زانیاریتانەوە ئەو پلەگینی کاون بەکارێنم ئەمەی تراپ کۆت هەر ئی ڤیدۆکە پاولێتە کە ئەتوانی یەکسەر ناوی پلەگینەکە لێرە بنووسی و یەکسەر یەکسەر بێتە سەر ئەو لایەرەی کە خۆتە تەوێ و یاخۆ دەتوانی ئەلێرەوە لە ئیفێکتس بچی بە دوایدا بگەڕێ لە بلەر کەوشان بلەر بەم جۆرە. ئێستا ئەمەیان دامانشیوە گۆشان بلەر کۆپی یەکەین پێستی سەر لایاری دوۆمیشیەکەینە بەڵام ئەمەیان ڕێژەی بلەرەکەی زۆر زۆر کەمترەکەینە لەوەی کە یەکەم هەی بوو. زۆر باشە. گەردی قەت بدەین ئەو لاینی کەوە دروست بە کردووە لەگەڵ ئەو ئینڤایرۆمێنتی کە هەیە زۆر زۆر شارپە، واتە ئەو لاینە زۆر بارسترە لەو یعنی ناتوانێ بڵێن بەشێکە لەمە. بۆ ئێمە چی ەکەین لەو ڤیدۆیەکە ئیشم تێدا کردووە شێوازێک بەکارهێناوە کە گلۆیەکە لە هەر چوار دەوروبەری ئەمە هەیە، گلۆیەک هەر وەکو ئەو گلۆیەکە لە بەیسەکەدا دروستمان کرد لەوەیدا هەیە، بەڵام گەورەتر و قەبارەیەشی گەورەتری هەیە و هەروەها بلەرەکەش زیاترە و هەروەها بێتەوە هۆشیان ئاهالێ بکەین. گەلە زۆر ئێستاوە بۆی زیاد یەکەم ئێستا زیاتر و ئەشیکەم بە سکرین بۆ ئەوەی زیاتر ئێمە لای بێن مەبیهێنینە گلۆکە لە چوار دەوروبەری ئەو شتەیە هەیە. ئێستا خۆی ڤیدیۆکە زۆر زۆر بە خێرایی ئەوێ پلەی بێ، بەڵام ئێمە لەبەر ئەوەی کە لەگەڵ هەر پارتیکلێکدا لێرەدا 500 لێرەیاندا 500 بەڵام لە پارتیکلەوەکانی پێشەوەدا وەکو لاینەکان ئەوەندە 1330 پارتیکل کە ژمارە و پارتیکلان هەیەکە حسابە بێ کالکولەیتیەکە لەلایەن کۆمپیوتەرەکەەوە ئینجا دێتەوە بە ئێمە. بۆیە
ڕێدەکردنی پارتیکل و ئیش کردن لە سەری لە کاتی کارکردندا بێگومان سلو دەکاتەوە کارکردنەکەت وەرکفلۆیەکە زۆر زۆریش خاو دەکاتەوە چونکە لەبەر ئەو ژمارە زۆرانەی ئەو وردەکاریانەی کە تۆ دروستی ئەکەیت و ئێخێتە ناو ئینڤایرۆمێنتە ئەم هەر لەناو ئافتەر ئیفێکت و بە هەمان شێوە کە زۆر زۆر سادە و ساکار لەلایەن ئافتەر ئیفێکتەوە بەڵام لە پرۆگرامەکانی وەکو سینما فۆر دی و سۆفتوێرە 3D-کانەوە زۆر زۆر قورستر ڕێندریەکە و کالکولەیتێکە بۆ جاری وایە ئەتوانین بڵێین ناتوانین کاری لەسەر بکەین وازی لێبێنین و بگەڕێینەوە ئەوەندەی ئێمە ئەمانەوێتن ئێستا هەست دەکەم ئەوە تا ڕیزەڵتە لاینانەیە کە دەمانست دروستی بکەین ئەوە لێرەدا دەمێنێتەوە چییە ئەتوانین لاین زۆر زۆر زیاتر لێرە دروست بکەیت بامانشەوە لێرانە گەلیقەتی کارەکانی دێن لە خوارەوە ستۆکی زۆر زۆر زیاترم بەکارهێناوە لەگەڵ ئەوانەدا بەمان شێوە دیتێری زۆر زۆر زیاترم بەکارهێنەوە کە ئەتوانن کاتی زۆری بۆ تەرخان بکەن و ئیشی لەسەر بکەن و ئێوەش دروست بکەن بەڵام وەکو تەکنیک ئەمە تەکنیکی کارەکەیە ئێمە هەتاوەکو فرەیمی هەتا سرکەی چوارەم ڕێندەریەکەین ئیشی لەسەرەکەین زیاتر گەلی قەت بدەن ئەلێرە ئەو منیارەیەمان هەیە بە هەمان شێوە ئەبێ ئەمان ماسکەین چۆن دەیکەین ئەنجا ئاماژەکەین بێت بەشێکی تر ئەکەینە کۆمپۆزیشنێکی تر لێرەدا ئێمە کەلەرێکە بۆ باگراوندی ئەمە ناکەین واتە ئەو ڤیدیۆکە ئێستا لە بەردەستمانە ئەو ڤیدیۆیە کەلەرێکی تایبەتی بۆ بکەین پێویستە کاتکە من خۆم حەز دەکەم ئەو ڤیدیۆیە بە تەواوی بێڕەنگ بێ لەبەر ئەوەی کە بتوانین ئەو شتانی کە دروستمان کردووە سەرەکان جوانتر لە سەری دەرکەوێت و زیاتر شارەپتر بێت بەو زۆرە ئیتر ئەو ڕیزڵتەکە ئەمانویست تاڕادەیەکی زۆر زۆر باز دەمایە بەڵام ئەوەی کەکە هەیە ئەمە لە کۆتایی لێ دەدەین لەبەرەوەی خۆم دەمەوێت ئەو ڤیدیۆی کە هەیە ئێستا ئەمەیان ئیشی زیاتری لەسەر بکەم ئەوەی کە هەیە ئێستا من ئەوە سکرینەکەم وە تا ماسکیەکەم ئەبێ فرێم بە فرێم لەگەڵی بڕۆن چۆن بە ڕۆتۆسکۆپ بەکارهێنین دێڵێدا ڕۆتۆ برەش ئەبێت ئەو منارەی کە هەیە ئەو سەعاتە کە ناوەڕاستی هەولێرە پێویستەکە ئێمە ڕۆتۆی بکەین واتە فرێم بە فرێم لەگەڵ ئەو باگراوندی کە هەیەتی جیای بکەینە ئێمە وەردەبڕین دواتر دەگەڕین وڵاتان
انستغرام وروال بهانس وروال لينكدين ولفيسبوك لامشينا كامن اكتيفن كاركان خوم بلاودا كمو بابتي تعبت بموشن ديزاين وجرافيك ديزاين لسوشيال ميديا كان بلاودا كمو بكردي وبانجليزي بهر دو زمانه كي تدا دبتا بو كسانيكا حزين لبواره هي بيغمان سودمن دبن لي واروا بيغمان بردام شتي تازج بلاودا كمو يو ادم لي سبسكرايب فولو يشكانم كنو واروا اگر بتان زوان بو لايك ات كان سباستان